دەبوانی بەڕێز دایکان و باوکان قوتابیان مامۆستایانی بەڕێز بە خێراتنتانەکەین. حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا. لە پۆلی پێنجەی بنەڕەتی بە پلەی یەکەم سەرکەوتم بۆم بۆ قۆناغی دووەم سوپاسای بۆ مامۆستاکانمان کە دەرزیان پێم وتووە و ڕێژی تایبەتی بۆ مامۆستاکان هەیە. بەڵام زۆر ماندوو بوون، زۆر دەستخۆشیان لێ دەکەین، بەڕاستی زۆر ماندوو لەگەڵمانە. پیتەکان زۆر سوودبابیە لە مامۆستاکان و هەموو دەرزەکان زۆر سوود بەخش بوون. نام کوژار ئازادە لە قۆناغی پێنجەمی ناوەندی نامیم لە ناحیەی تەکیە. دیارە وەکو لە ئەم فستیڤاڵەیە پێشکەش کرا کە مامۆستاکان حەزێتی کچاکیان پێمان خواردووە. لە کۆتایی هەموو هاوینێکدا ئیمتیحانێکە کرێ بۆ ئەوەی ئاسی تەلەبەکە دیاری بکرێت. هیوادارم هەر قوتابیە کە بۆ نمونە مەکتەب تەواوەکە لەم هاوینەدا ئەم کاتە بەتاڵی خۆی کە لە هاوینەوە ئاچێتە دەرەوە هەتاوە کوردستانەکەی نایەتەوە ماڵەوە هەر لەو کۆڵانەکانە سوڕێتەوە. هیوادارم لەم خولانەیە بەشداری کات، چونکە ئێمە چۆنێک گرنگی دەین بە مەکتەب، ئەو نەگرنگیمان بدایە بە قورئان. ئێستا خوێنێکی زۆر باش بوو.